ئەگەر کەسێک لە خەویدا وای زانی لە ڕووبارێک دەپەڕێتەوە، بە تایبەتی ئەگەر ڕووبارێکی ئاوەها ڕوون و جوان بێت، بە ئاسانی توانی بپەڕێتەوە، ئەو خەوە خەوێکی خێرە و هێمای تێپەڕاندنی قۆناغێکی ناخۆشە لە ژیانیدا و هێمای هاتنەکایەی قۆناغێکی نوێیە، واتە گواستنەوەی قۆناغێکی ناخۆش کە لە ڕابردوودا تێیدا بووە، بە ئیزنی خوای گەورە لە داهاتوودا بەرەو قۆناغێکی خۆش و ژیانێکی خۆش دەڕوات. دووەم، ئەو خەوە هێمای گەیشتنە بەو ئاواتانە و بەو پلان و بەرنامەیەی کە ئینسان لە ژیانیدا هەیەتی، گەر بە ئاسانی لە ڕووبارەکە بپەڕێتەوە بەتایبەت ڕووبارەکە ڕوون بێت، ئیشەڵا دەگات بەو ئاوات و پلان و بەرنامەیەی کە ئینسان لە ژیانیدا هەیەتی. یاخود هێمای ئەوەیە کە ئەو کەسە لە دوای ئەو ناخۆشی و ناڕەحەتی و گیروگرفت و خەم و خەفەتی ژیان کە هەیبووە، تێپەڕاندنی ئەو قۆناغەیە بە ئیزنی خوای گەورە بەرەو قۆناغێکی خۆش و باش دەڕوات جا بە تایبەتی بۆ کوڕ و کچی گەنج ئەگەر لە ڕووبارێکی ڕوون و جوان لە خەوێدا بپەڕنەوە هێمای گەیشتنە بە ئاوات و نزیک بوونەوەی زەواجە و هێمای هاتنە کایەی قۆناغێکی نوێیە بە ئیزنی خوای گەورە لە ژیانیاندا ئەو کەسانەشی کە هاوسەردارن پیاو و ژن وای زانی لە ڕووبارێک دەپەڕێتەوە ڕووبارەکەش ڕوون بوو لە خەوێدا ئەو خەوە هێمای ئەوەیە ئەگەر گیر و گرفتی ژیانیان هەبێت، ناخۆشی ژیانیان هەبێت، کێشە و گرفتی خێزانیان هەبێت، بە ئیزنی خوای گەورە کێشەکان کۆتاییان دێت و مەرحەلەی ناخۆش تێدەپەڕێ و موژدەتان لێبێ بەرەو خۆشی و ئاسوودەیی و بەختەوەری خێزانی دەڕۆن بە ئیزنی خوای گەورە هەموو لایەک بەدوور دەبن لە هەر خەوێکی ناخۆش و لە هەر مانایەکی خەراپ کە لە هەر خەوێکدا هەبێت. واتە بە شێوازێکی گشتی ئەگەر ئینسان وای زانی لە خەوێدا لە ڕووبارێک دەپەڕێتەوە، بە تایبەتی ئەگەر لە ڕووبارەکەی بە ئاسانی بپەڕێتەوە، ئاوەکەش ئاوێکی ڕوون بێت ڕزگاری بۆ ئاوە ها ها بۆ خۆی بڕوات تەواو. ئا ئەو خەوە هێمای گەیشتنە بە ئاوات و ئامانج، هێمای کۆتایی هاتنە بە ناخۆشی و ناڕەحەتییەکانی ژیان، گیر و گرفتەکانی ژیان، خەم و خەفەتەکانی ژیان، هێمای گەیشتنە بەو پلان و بەرنامەی کە ئینسان لە ژیاندا هەیەتی بە ئیزنی خوای گەورە قۆناغێکی نوێ و خۆش لە ژیانی ئەو کەسانەدا دێتە ئاراوە و بە ئیزنی خوای گەورە لە ژیانتاندا بەرەو خۆشی و بەرەو کامەرانی و ئاسوودەیی دەڕۆن، واتە ئەو خەوە بە هەموو شێوازێک خەوێکی خێرە و خەوێکی زۆر باشە کە لە ڕووبار بە پڕیەوە لە خەوێدا. هیوادارم هەر خەوی خۆش ببینن، لە هەر خەوێکی ناخۆش بە دوور بن، مانا و لێکدانەوەی باشی بۆ بکەن، بە ئیزنی خوای گەورە ئەو مانا و لێکدانەوە باشانە لە ژیانیان لە ژیانتاندا بۆتان دێتە ئاراوە و و بۆتان جێبەجێ دەبێت بە ئیزنی خوای گەورە لە خەوی ناخۆش بەدوور دەبن هەموو لایەکتان بەختەوەری دونیا و قیامەت بن والسلام علیکم ورحمة اللە وبرکاته.